بۆ بتەوکردنی ئینتیمای نیشتیمانی کار ناکرێ. ئەمەش کاریگەری خراپی لەسەر وڵاتیان دەبێت. دەوترێت حزب ئامرازێکا بۆ گەیشتن بە ئامانج. زۆربەی حزب و لایەنە سیاسیەکان دروشمی هەڵوەستەکردن لەسەر پرسی نیشتیمانی بەرز دەکەنەوە. بەڵام بە پێچەوانەی ئەوەی دەبینرێت حزبەکان ئەوەندەی کار لەسەر ئینتیمابوونی حزبی تاک دەکەن، کار لەسەر ئەوە ناکەن کە تاک هەست بە ئینتیمای نیشتیمانی بکات. دیارە حزب لایەنە سیاسیەکان هەر یەک بە جۆرێکیان هەر یەک بە ڕێژەیەک توانوێتی کار لەسەر بە نیشتیمانی کردنی پرسەکان بکات لە کوردستان و لە کەرکووکیشدا، وا هەندێک لێرە و لێ توانویانە کار لەسەرەوە بکەن کە ئینتیما لای گەنجی ئێمە دروست بکەن کە ئینتیمایان بۆ نیشتیمان هەبێ. بەڵام بەداخەوە ئەم ڕێژەی ڕەنگە کەم بێ، ئەم بەرپرسیارەتیە بەرپرسیارەتیەکی گەورەیە. پێویستە حزب لایەنە سیاسیەکان و چێکەڵی بگرن و حکوومەت بە پلەی یەکەم بەرپرسیارە لەوەی ئینتیمای نیشتیمانی بۆ گەنجەکانی ئێمە دروست بکات. گەنج کاتێکی ئینتیمای نیشتیمانی بۆ دروستە بێ کە هەموو دەستگاکانی ئەم وڵاتەی ئێمە، کە ئەم وڵاتە موئەسەساتی نیشتیمانی تیا هەبێ، کە ئەم وڵاتە بە شەفافانە کاروبارەکانی خۆی بەڕێوەبەرێ. پێویستە شتێک هەبێ ئەو گەنجانی ئێمە بەستێتەوە بەم نیشتیمانەوە. ئەم کارە بە شێوەیەکی سست بەڕێوە ڕۆیشتووە، بەڕێوە چووە. هاوڵاتیان بە شێوەیەکی گشتی لە سەرانسەری عێراقەوە، بە تایبەتی لە هەرێمی کوردستانە، ئینتیمای نیشتیمانی بوونیان لاوازە. ئەمەش ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە مافەکانیان نەپارێزراوە و مافەکانیان وەکو خۆی نەدراوە پێیان. دیارە هەست بەواکەن ئەرک هەیە لەسەر شانیان، بەڵام مافیان جێبەجێ نەکراوە. بۆ هیوادارم هەموو لایەنە سیاسیەکان بە تایبەتی لایەنی دەسەڵات کار لەسەر جێبەجێکردنی مافەکانی هاوڵاتی بکات بۆ ئینتیمای نیشتیمانی بەهێز بێت. بەشێک لە لایەنە سیاسیەکان پێیان وایە لاوازبوونی ئینتیمای نیشتیمانی لە لای تاک وا دەکات، هەستی بەرپرسیارەتی نەمێنرێت لە ئەس بەرژەوەندیە گشتیەکاندا، کە ئەمەش ڕەنگە بە زیانی بەرژەوەندی گشتی بکەوێتەوە. کە ئینسان ئەگەر ئینتیمای نیشتیمانی نەبێت کۆمەڵیش دەست دێن. بۆ نمونە ئێمە لەم شارە یان لە شارەکانی تری ئەو کەسانی کە ئابینین ئەتێنە سەر شارەکان بۆ مەوزوعێکی شەخسی یان مەوزوعێکی حزبی ئەبینین بەد لە بیناکان ئەگەن بینا ئەشکێنن شتی جام و هەندێک شتی دائیرەکان ئەشکێنن، ئەبێ بۆ دواتری ئێمە هەمجای تری بودجێ بۆ دانێت تو چاک بکرێ. ئەمە ئینتیمای ئەگەر ئەو شەخسە ئینتیمای نیشتیمانی بە قوت بێ، داواکارەکەی خۆی ڕوبەڕووی ئەو شوێنە ئەکات نەک بۆ شکاندن یان بۆ ناوەرزراندن هەندێک شوێن. لە هەندێک شوێن سێیرەکەی خەڵکێک دێت مەحەویلەی کارەبا ئەتەخێنێت، لە هەندێک شوێن لەسەر جادەکان تایەدا ئەنات و ئەیسوتێنی. ئەمە لە ڕاستی ئەمە زەرەرە بۆ نیشتیمان، بۆ شارەکان، بۆی ئەبێ ئێمە هەوڵدێن ئەو خەڵکانەی کە وعی خەڵک وا دەربرین کە هەستی نیشتیمانی بە قوت بێ بۆ ئەوەی بێن ڕوبەڕووی ئێمە بنەوە، دەڕۆی حزبەکان بنەوە، بۆ ئەوەی ئیشی باشتر بکرێ، نەک ئەوەی ئەوان خۆیان دەست بۆ شتێک بەرن و بیشکێن و ئەوە. لاوازی ئینتیمای نیشتیمانی زۆر جاروا دەکات تاک هیچ خۆشەویستێکی بۆ نیشتیمانەکەی نەمێنێت و لە ئاستی بەرژەوەندێ گشتیەکاندا هەست بە بەرپرسیارەتی نەکات، کە ئەمەش بە زیانی بەرژەوەندی گشتی دەکەوێتەوە. هاوکار مستەفا، کەناڵی ئاسمانی کەرکووک. کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عێراق ڕایگەیاند بڕیارە لە 15 مانگەوە کارتی ئەلکترۆنی بگاتە پارێزگای کەرکووک و لە 18 مانگەوە دەست